سلاوتان لە بەدەمکاتتان باش لەوانەی دووەم لە کیمیای پۆلیدەی زانستی بەندی شەشەم کەرتی دووەم باز دەکەین. لەوانە کەتی کەرتیەکەمان باز کرد هەندێک پێناسەمان کرد لەسەر بەندی کیمیایی و جۆرەکانی بەندی کیمیایی. لەو بەندی هەوڵدەین باسی هاوبەشبەند بکەین، باسی ئاوێتە گردیەکان دەکەین، وەرەوە باز دەکەین چۆن بەندی هاوبەش دروست دەبێت. سەرەتا هاوبەشبەند و ئاوێتەی گردیەکان پێناسە چ بکەین لە بۆ گرد؟ گرد چییە؟ پێناسەی گرد ئەو کۆمەڵە گەردیلەیە بێبارگەن کە بە هاوبەشبەند پێکەوە لکاون. گەردی هەر ئاوێتەیەکی کیمیایی دانەیەکی تاک و سەربەخۆ لە دوو گەردیلەیان زۆرتری چەند توخمێکی جیاواز پێک دێت. ئەو قسەیە مانای چێ؟ گەر کورتیکەین و پێناسەکەیان پارچە پارچەیەکین بەشبەشی بکەین، ئەو کۆمەڵە گەردیلە بێبارگانەیە ڕەقەمیەک، یانی لە کۆمەڵە گەردیلە بێبارگە پێک دێ، گەرد چییە؟ بە هاوبەشبەند پێکەوە لکاون. گەردی هەر ئاوێتەیەکی کیمیایی دانەی تاک و سەربەخۆ لە دوو گەردیلەیان زۆرتری جیاواز پێک دێت، کەواتە هەر گەردێک دەتوانین بڕێین دوو گەردیلە یان زۆرتر پێک دێت. دوو گەردیلە یان زۆرتر. هەندێک نمونەی لەسەر ڕوونکەینەوە. O2 پێی دەگۆترێ گەرد. گەردی چیە؟ گەردی ئۆکسجینە. لە چەند دانە گەردیلەی ئۆکسجین پێک دێ؟ ئەوە یەک، ئەوە دوو. لە دوو دانە گەردیلەی ئۆکسجین پێک دێ. هەردووچیان بە بەندی کیمیایی چیان گرتە گەردیان لەبۆ دروستکردینە. یان نمونەش کە لەسەری گەردی ئاو، گەردی ئاو لە چ پێک دێتن؟ لە دانەی سەربەخۆی هایدرۆزینی پێک دێتن. چەند هایدرۆزینی تێدایە؟ دوو هایدرۆزینی تێدایە. لەگەڵ چی چیان گرتیا؟ لەگەڵ ئۆکسجینی. بێزگە لەوانە گردی کەمان هەیە دەرێن بەڵێ گردی شەکر، شەکری گلوکۆز، ئەوەی کە ڕۆژانە بەکاردێن، یان سوکەرۆز، فرکتۆز، ئەوانە هەموو پێیان دەگوترێ شەکر. لە چ پێکاتیا؟ لە چەند گەردیلەیەکی جیاواز پێکاتیا. ژمارەی گەردیلەکانی زۆرە. 12 کاربۆنی هەیە، 11 ئۆکسجینی هەیە و 22 هایدرۆزینیشی هەیە. کەواتە مەرز نییە گەردیلە دوو گەردیلەی وچی یەکدری بی، لەوانەیە چەند گەردیلەکی جیاواز بی و لەوانەشە ژمارەکی زۆر گەردیلەی جیاوازی تێدا بی. ئەوە پێناسەی گرد و نمونە بوو لەسەر گرد. ئەو جارە پێناسەی ئاوێتە گردیەکان بکەین. ئاوێتەی گردی چییە؟ ئەو ئاوێتە کیمیاییانەیە کە سادەترین دانەیان لە گرد پێک دێ. کەواتە ئاوێتە گردیەکان سادەترین دانەیان چییە؟ گردە. دەتوانین پێکهاتی هەر ئاوێتەیەک لەو ئاوێتانە بە چی دەربڕین؟ بە شێوژی کیمیایی دەردەبڕین. کەواتە ئاوێتە گردیەکان، ئەو ئاوێتە کیمیاییانە سادەترین دانەیان گردە. دەتوانین پێکهاتی هەرێک لەو ئاوێتە گردیانە بە چی دەربڕین؟ دەرین بە شێوگە کیمیاییەکانیان بیان ناسنوان دەریان بڕین. ئەدی پێناسەی شێوژی کیمیایی چییە؟ شێوژی کیمیایی پێکهاتەی ئەو هێمایانەیە کە توخمەکان و ڕێژەی ژمارەی گەردیلەکانی هەر یەکە لەو توخمانی تێدایە کە ئاوێتەکەیان پێکینە. کەواتە شێوژی کیمیایی چییە؟ شێوژی کیمیایی تازە باسمان کرد، گوتمان H2O پێی دەگوترێ شێوژی کیمیایی، یان C6H12O6 پێی دەگوترێ شێوژی کیمیایی. ناو شێوگە کیمیاییەکان چ هەیە؟ هێمای تێدایە، هێمای توخمەکانی تێدایە. بێزگە لە هێمای چی تێدایە؟ ڕێژەی ژمارەی گەردیلەکانی تێدایە. کانی ژمارەی گەردیلەکان؟ دوو هایدرۆزینم هەیە. کانی ژمارەی گەردیلەکان؟ شەش کاربۆنمان هەیە. ژمارەی گەردیلەکان 12 هایدرۆزینمان هەیە، 6 ئۆکسجینمان هەیە. لەو توخمانەی کە ئاوێتەکەی پێکینایە لە بۆم باز دەکاتن، کەواتە ژمارەی گەردیلەکان و زۆری گەردیلەکان لە ئاوێتەکە لە بۆم دەستنیشان دەکاتن. شێوژی گردی چییە؟ شێوژی گردی ئەوش بە هەمان شێوە دەرێن زۆر و ژمارەی گەردیلە یەکگرتووەکانی گردی ئاوێتەیەکمان پێ شاندە. هەندێک نمونە لەسەر شێوژی گردی. بۆ نمونە H2O شێوژی گردیە. پێت دەرێتن کە شێوگەکە هی ئاویە، گەردیلەیەک ئۆکسجینی تێدایە، لەگەر دوو گەردیلە هایدرۆزین، ئەوە شێوگەکەیتی شێوژی گردی ئاوە H2O. یان نمونەشی کە گردی ئۆکسجینمان هەیە، گردی ئۆکسجین چەند گەردیلەی تێدایە؟ دوو گەردیلەیە. گەردیلەکانیش هەردووچیان چییە؟ هەردووچیان ئۆکسجینن. کەواتە شێوژی گردی ئاوم زانی گردێکە لە کۆمەڵە گردیلەی جیاواز پێکهاتیا، چەند گردیلەی جیاواز پێکهاتیا. وەرە ئۆکسجینیشم زانی نمونەی گردەشی دوو گردیلەیە، هەردوو گردیلەکەش پێک دەچێتن. ئەوانە پێناسەی چی بوو؟ شێوژی گردی بوو لەگەڵ شێوژی کیمیایی. باسی پەیدابوونی بەندی هاوبەش بکەین. هەندێک تێبینی هەیە توی لەسەر بەندی هاوبەش دەبی تێبگەی بیزانی. تەوان بەندی هاوبەش شەرحکردن و تێگەشتنەکەی بڕێکی زعازە، بڕێک بابەتێکی قورسە، بابەتەکانی پاشای هەمووی ئاسان دەبیتەوە، کەمەک ماندیت دەکات تێگەشتن لە بەندی هاوبەش. بەندی هاوبەش چییە؟ سەرەتا هەندێک وشە هەیە دەبی شارەزابی. یەک لەوانە وزەی متی پێدەرێن. وزەی مت دەبی بزانی چییە تو؟ ئێستا شەرحی دەکەین و باسی دەکەین. گەردیلە بە تاک دەبی بزانی مانای چییە؟ گەردیلە بە تاک. و هەروەها دەبی گەردیش تێگەشتی بی، گەرد یانی چەند گەردیلەیەکە پێکەوەی چیان گرتیا. ئەگەر گەردیلەکە بە تاک بوو، وزەی متی زۆرە. ئەگەر وزەی متی زۆر بوو، کەواتە گەردیلەکە ناجێگیرە. گەردیلە ناجێگیر بوو، ئارەزووی چ دەکاتن؟ ئارەزووی جێگیربوون دەکاتن.
حەز دەکا و شچەی لێبێ تا جێگیر و چ توخمەکانی کۆمەڵەی هەژدە لێبێ خۆی جێگیر دەکاتن. بەرگی دەرەویان ئەوەتە دەکاتە دوو ئەلکترۆن، یان ئەوەتە یاسای هەشتی پێ جێبەجێ دەکات دەکاتە هەشت ئەلکترۆن. کەواتە وزەی متم زانی ئەگەر گەردیلە تاک بوو وزەی متەکەی زۆرە و ناجێگیرە، هەوڵدا خۆی جێگیر کاتن هەتا خۆی وەکو توخمەکانی کۆمەڵی هەژدە لێ بکاتن. یان ئەوەتە خۆی بکاتە دوو ئەلکترۆن لە بەرزترین ئاستەوزە، یان هەشت ئەلکترۆن لە بەرزترین ئاستەوزە. باشە، ئەگەر خۆی کردە گەرد بەندی کیمیایی پێکهینا لەگەر گەردی لە چکەی وچ خۆی یان گەرد لە شکەی جیاواز، وزەی متەکەی چی لێ دێ دەرێن وزەی متەکەی کەم دەبتەوە. ئەو گەردی لە ناجێگیرە دەبتە چ؟ دەبتە گەردێکی جێگیر، کە جێگیر بوو. یان ئەوتە گوتمان دوو ئەلکترۆنی هەیە، یان هەشت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزەی کە خۆی وەکو گازەخانەدانەکان لێکردیە. باسی چی بکەین؟ سادەترین گەرد گەردی H2 کە لە دوو گەردیلی هایدرۆزین پێک دێ. باسی دەکەین بزانین کو ئەو دوو گەردیلی هایدرۆزینە لێکری نێزیک دەبنەوە، ماوەی نێوانیان کەم دەبتەوە، بەندی هاوبەش لە نێوانیان دروست دەبیتن. یعنی بەندی هاوبەش چیە؟ پێشترش باسمان کرد لە ڤیدیۆکەی کە گوتمان ئەلکترۆنی وەرناگرن و ناکەن، تەنها هاوبەشی بە هەورە ئەلکترۆنیەکانیان دەکەن و ئەلکترۆنەکانیان تێکەڵاوی یەکتری دەکەن. ئەمان هەتا ئەو بابەتەش خلاص دەبی سوود لەو هێلکاریە وەردەگرین. سەبر سەبر، باسی ئەو هێلکاری دەکەین بزانین بەندی هاوبەش کو دروست دەبیتن. ئەگەر باسی پارچەی ئەلف بکەین، پارچەی ئەلف یان خاڵی ئەلف، ئەو منتیقەیە دەکاتن. دوو گەردیلەی هایدرۆزینم هەیە، ئەوە گەردیلەکی هایدرۆزین، ئەوەش گەردیلەکی دیکەی هایدرۆزین. ئەو دوو گەردیلەی هایدرۆزینە ماوەک لە بەینیان هەیە، مەسافەشیان لە بەینیە، کار لە یەکتری ناکەن کە لە یەکتری دوورن. ئەو خاڵی کە لە یەکتری دوورن دوو گەردیلە هایدرۆزینەکە پێی دەگوترێت چە؟ پێی دەگوترێت خاڵی سەفڕ، یان پێی دەرێن پنتی سەفڕ. کەواتە ئەگەر لە بۆشایی تا لە خاڵی سەفڕ گەردیلەکانی هایدرۆزین لە سەرەتا دەنین لە یەکتری دوورن، هیچ کار لە یەکتری ناکەن. ئەو خاڵە پێی دەرێن چە؟ خاڵی سەفڕ، یان پنتی سەفڕی پێی دەرێن. ئەلیکان ژینە ئەو دوو گەردیلەی کار لە یەکتری دەکەن، دەرێن کاتێک دوو گەردیلەکە لە یەکتر نزیک دەکەونەوە. ئێستا لێرە لە یەکتر دوور بوو، ماوەی نێوانیان هەبوو، بەڵام لێرە دەرێن گەردیلەکان لە یەکتر نزیکن. ئێستا کە گەردیلەکان لە یەکتر نزیک بوون، تەنۆلکە بارگەدارەکانیان کار لە یەکتری دەکاتن. ئەو قسەی بزانین مانای چیە؟ ئاگادار بە باسی وزەی متمان کرد لێرە، ئەگە باسی وزەی متت لۆکرا لە سەرەتا لە خاڵی ئەلف وزەی مت زۆرە. سەبر سەبر، وزەی متەکەی چی لێ دێ تەماشای بکە. وزەی متەکەی دادەبەستە خوارێ، نزم دەبتەوە، یان وزەی متەکەی کەم دەکات. کەنجینێ وزەی مت کەم دەکات، دەرێن کاتێک ئەو دوو گەردیلەی ئەلکتری نێزیک بوونەوە، ماوەی نێوانیان کەم بوو. تەبەن تەنۆلکەی بارگەداری تێدایە، مەبەست لە تەنۆلکە بارگەدارەکان چییە؟ یەکە چیان پرۆتۆنە موجەبەکانە، یان ناوکە، ئەوەی دیکە چییە؟ ئەلکترۆنە سالبەکانە. ئەوانە پێیان دەنێت تەنۆلکە بارگەدارەکان. کەواتە سە دوو خاڵم زانی، خاڵی ئەلفم زانی لەگە خاڵی با. لە خاڵی ئەلف گوتمان وزەی مت زۆرە، گەردیلەکان هیچ کار لە یەکتری ناکەن، تەنۆلکە بارگەدارەکانی کار لە یەکتری ناکەن چونکە لە یەکتری دوورن. لە خاڵی با سەبر سەبر، وزەی مت کەم دەبتەوە، تەنۆلکە بارگەدارەکان کار لە یەکتری دەکەن، وزەی متیشیان کەم دەبتەوە. کەنجی وزەی مت کەم دەبتەوە، دۆ وزەی متەکە کەم دەبتەوە چونکە گەردیلەکان یەکتری وا ڕادەچێشن. خاڵی با ئی تێگەیشتم، خاڵی ئەلفیش تێگەیشتم. سەبر سەبر، تەماشا کە وزەی متەکەیان چی لێ دێ، یان ماتە وزەکەیان چی لێ دێ. ماتە وزەکەیان هێشتان کەم دەکاتن. چیان کەم دەکات؟ وزەکەیان، یان وزەی متیان کەم دەکات. کە وزەی متەکەیان کەمی کرد، هایدرۆزینە چیان ناوچی تێدایە؟ ناوەک بارگەکەی موجەبە، وەروها لە دەرش چی تێدایە؟ ئەلکترۆنی سالبی تێدایە. هایدرۆزینەکەی دیکەش بە هەمان شێوە ناوچی بارگە موجەبی تێدایە و لە دەرش ئەلکترۆنی بارگەی سالوی تێدایە، کە دەکاتە ئەو منتیقەی زیمە. ئەوەی لە خاڵی زیم ڕوودەدا، گوتمان خاڵی زیم سەبر سەبر و ماتە وزەکەی یان وزەی متەکەی کەم دەکاتن، هەتا دەگاتە خاڵی زیم. کە گەیشتە خاڵی زیم، کۆمەڵەکە هێز دروست دەبی، کۆمەڵە هێزێک دروست دەبی لە نێوان ناوک و ئەلکترۆن، ئەلکترۆن و ئەلکترۆن، ناوک و ناوک. ئەو هێزانە چی و چیان پێ دەگوترێ لەو سلایدەی هەوڵدەین باسیان بکەین، یان قسەیان لەسەر بکەین. تەمان سەرەتا بەس دەست پێ دەکەین، ناوک و ئەلکترۆنەکان یەکتری ڕادەچێشن، دەبتە هۆی کەمبوونەوەی تێکرای ماتە وزەی دوو گەردیلەکە. وتمان کاتێک ئەو دوو گەردیلە یەکتری نێزیک دەبنەوە، سەبر سەبر، ماتە وزەکەیان کەم دەکات. دەڵێن لە بەینی دوو گەردیلەکەی، گەردیلەی یەکەم یان گەردیلەی هایدرۆزینی یەکەم، ناوچی هەیە لەگەر ئەلکترۆنی سالب. گەردیلەی هایدرۆزینی دووەمیش ئەویش بە هەمان شێوە ناوچی هەیە لەگەر ئەلکترۆنی سالب. کۆمەڵە هێزێک لە بەینیان پەیدا دەبی، کۆمەڵە منافەسەیەک لە بەینیان پەیدا دەبی. هێزەکان لە بەینی سوچە، خەتە شینەکە و خەتە سۆرەکە. خەتە شینەکە پێی دەرێن چە؟ هێزی لێک دوورکەوتنەوە. خەتە سۆرەکە پێی دەرێن چە؟ هێزی یەکتر ڕاکێشان. کەواتە لە خاڵی زیم کۆمەڵە هێزێک پەیدا دەبی، یەکەچیان پێی دەگوترێ هێزی لێک دوورکەوتنەوە، ئەویت کە پێی دەگوترێ هێزی یەکتر ڕاکێشان. دەبی هێزی یەکتر ڕاکێشان لە شێ دروست بیتن، یان کەنجی هێزی یەکتر ڕاکێشان دروست بیتن. تازە باسمان کرد ئەوە ناوچی هەیە و ئەلکترۆنی هەیە، ئەوەش ناوچی هەیە و ئەلکترۆنی هەیە.
راکێشانەکە لە نێوان کێ پەیدا دەبێتن؟ راکێشانەکە لە نێوان ناوک و ئەلکترۆنەکان پەیدا دەبێت، چونکە ناوک بارگەی مووجبە، ئەلکترۆنەکانیش بارگەی سالبە. کاتە راکێشانەکە ئەو خەتە سۆرە لە بینی ناوک لەگەر ئەلکترۆنەکان پەیدا دەبێت، ئەویان ناوکە ئەوەشان ئەلکترۆنە لێرانە. کە هێزی یەکتر راکێشان دروست بوو ماتەوزە کەم دەکاتن. هەرکە هێزی یەکتر راکێشان دروست بوو دەرێن ماتەوزە چی لێ دێتن؟ دەبتە هۆی کەمبوونەوەیان کەمبوونی ماتەوزە. هەر لەو دەمەی هێزە شکێشمان هەیە گوتمان پێی دەگوترێ هێزی لێک دوورکەوتنەوە. هێزی لێک دوورکەوتنەوەکە لە کوێ دروست دەبیتن؟ تەوان لە نێوان دوو ناوچە مووجەب دروست دەبی، وهەروەها لە نێوان دوو ئەلکترۆنی سالبیش دروست دەبی. ئەو هێزە دروست دەبی چیە؟ دەرێن هێزی لێک دوورکەوتنەوەیە لە نێوان ناوکە مووجەبەکان و ئەلکترۆنە سالبەکان. هێزی لێک دوورکەوتنەوە دەبتە هۆی زۆربوونی چە؟ دەبتە هۆی زۆربوونی ماتەوزە. کەواتەتان ئێستا جیاوازیش لە خۆم دروست کەم لە بینی هێزی کێشکردن یان ڕاکێشان و لێک دوورکەوتنەوەکە. ئەوەی کە فێری بووم کێشکردن لە نێوان چ دروست دەبی؟ ئەلکترۆنە سالبەکان و ناوکە مووجەبەکەی. لێک دوورکەوتنەوە لە نێوان مووجەب و مووجەب دروست دەبی یان لە نێوان ئەلکترۆنە سالبەکان و ئەلکترۆنی سالبەکەی گەردیلەکەی دیکە. کێشکردن ماتەوزەم لە بۆ کەم دەکاتن، دوورکەوتنەوە ماتەوزە زیاد دەکات. لە کاتێک ئەو دوو گەردیلە لێکتر نزیک دەبنەوە سرو دەداتن، یەکتر ڕاکێشانی نێوان ئەلکترۆن و پرۆتۆنەکان یان ئەلکترۆن و ناوەک بەهێزترە لە هێزی دوورکەوتنەوە لە نێوان پرۆتۆن پرۆتۆن و ئەلکترۆن ئەلکترۆن. کەواتە لە کاتی لێک نزیککەوتنەوەی دوو گەردیلەکە چها هێز زۆرترە، چها لابەقوەترە. ئایا کێشکردنەکە یان لێک دوورکەوتنەوەکە؟ دەرێن کێشکردنەکە زۆرترە. کێشکردنەکە زۆرترە. کێشکردنەکە لە نێوان گوتمان ئەلکترۆنە سالبەکان و ناوکە مووجەبەکە یان پرۆتۆنە مووجەبەکان ڕوودەداتن. مادام ئەو هێزە زۆرترە، ماتەوزەم لۆ کەم دەکاتن. هەتا ئاخر نقطە ماتەوزەی کەم دەبی، هەتا ئاخر حەدی ماتەوزەی کەم دەبی. ئاخر حەد کە ماتەوزەی لێ کەم بی چەندە؟ سالب 463 کیلۆ زۆر لە بۆ هەر مۆڵە چیە، یعنی لەوەی ماتەوزە کەمتر نابیتەوە. ماوەی نێوان ئەو دوو گەردیلەی چەندە؟ ماوەی نێوان ناوچی ئەو گەردیلەی لەگە ناوچی ئەو گەردیلەی پێوایتیان دەکات چەند؟ دەکات 75 پیکۆمەتر. واتە ماوەی نێوان ناوکەی زۆر زۆر کەم دەبیتن، هەورە ئەلکترۆنەکانیان تەواو تێکەر دەبیتن، لێرە بەندەکە دروست دەبی. لێرە بەندەکە دروست دەبی. ئەو بەندە لە ئەنجامی چ دروست بووە؟ لە ئەنجامی هێزی دوورکەوتنەوەی یەکتر ڕاکێشانەکەی دروست بووە. تەمەن ئەو چەندەکەی دووبارەکەو لە خۆت با تەواو تێبگە. ئەو سلایدە گرینگە لە تێگەیشتن لە بەندی هاوبەش. من لەو خاڵەی کە تازە باسمان کرد هێزی یەکتر ڕاکێشان دەرێن بەردەوام زاڵە بەسەر دوورکەوتنەوەی. هێزی یەکتر ڕاکێشان زاڵە، هەرچەندە هێزی ڕاکێشان زاڵ بێ گوتمە ماتەوزەش سەبر سەبر یان بەردەوام کەم دەکاتن، ئەوەیان زاڵە. ماتەوزەش سی بەسەدێ دەرێن ماتەوزەش کەم دەکات. دەرێن ئەو ڕاکێشان و دوورکەوتنەوەی هەتاکەنجی بەردەوام دەبی، ئەو ماتەوزە هەتاکەنج نیە بەردەوام لە کەمبوونەوەدا دەبیتن. تەبەن ئەگەر تەماشا بکەین هێ لە سۆرەکە سەبر سەبەر هەوڵدا بەرز بیتەوە. ئەو هێ لە سۆرە گوتمان وزەی متی پێدەرێن، ئەو وزە متە دەست دەکات بە بەرز بوونەوە، کەنجی نیە. ئەو هێزانەی کە تازە باسمان کرد هێزی لێک دوورکەوتنەوەکە و هێزی کێشکردنەکە، لە سلایدەکەی پێشی ئێستا هێزی یەکتر کێشکردنەکە زاڵ بوو، بەڵام ئەو جارە کە دەرێن وزەی مت زیاد دەکاتن، وزەی مت کەنجی زیاد دەکات. ئەگەر هاتوو هێزی لێک دوورکەوتنەوەکەمان زاڵ بوو، هێزی لێک دوورکەوتنەوەکەمان زاڵ بوو، هێزی لێک دوورکەوتنەوەکەمان زۆرتر بوو بە بەراورد بە چێ؟ بە هێزی کێشکردنەکە. گوتمان هێزی لێک دوورکەوتنەوەکە خۆی کڕ ناکاتن، گوتمان ئەوش دەست پێ دەکات، تەنۆرەکان لێکتری دوور دەکاتەوە، سەبر سەبر ماتەوزەکەمان لە بۆ زیاد دەکات. تەبان ئەوەی لەو سلایدەی فێربوون چییە؟ دەبینین سەبر سەبر خەتە سۆرەکە بەرز دەبتەوە، خەتە سۆرە لۆ بەرز دەبتەوە، دەرێن زیادبوونی ماتەوزە ڕوو دەداتن. لەبەر چ ماتەوزەکە ئەو جارە زۆر دەبتەوە زیاد دەکات، گوتمان هێزی لێک دوورکەوتنەوە خۆی کڕ ناکاتن، دەست بە زیادبوون دەکات هێزی لێک دوورکەوتنەوەکە. ئەگەر هێزی لێک دوورکەوتنەوەکەش زاڵ بوو بەسەر هێزی یەکتر ڕاکێشان، ئەو کاتە ماتەوزە بەرز دەبیتەوە. تەبان لە ئەنجامی ئەو زاڵبوونەی هێزی یەکتر ڕاکێشان و دوورکەوتنەوە بەندی هاوبەش دروست دەبیتن، بەندی هاوبەش دروست دەبیتن لە نێوان دوو گەردیلەی هایدرۆجینەکەدا. تەماشای کە وزەی متەکەی سەبر سەبر چی دێتەوە؟ دەگاتەوە ئاستی سەفری سەرەتایی خۆی، بەڵام ئەو جارە دوو گەردیلەکە پێکەوە بەند دەبن. لێرە دوو گەردیلەکە لێک دوور بوون، بەڵام ئەو جارە دوو گەردیلەکە پێکەوە بەند دەبن، گەردمان لەبۆ دروست دەکاتن. کەواتە هێز دروست بووە، گەرد دروست بوو. ئەوان لە خاڵی ئەلف کە باسمان کرد ئەوەشیان کاتێککە گردەکە دروست دەبی، گردی هایدرۆجین دروست دەبی، ئەوان هی خاڵی دالە کە قسەمان لەسەر کرد و باسمان کرد. بابزانین چکە هەیە باس بکەین؟ هەندێک مواسفات و ڕەوشتی بەندی هاوبەش باز بکەین. بەندی هاوبەش بەندێکی جێگیرە. ئەوە یەک کەنجی پەیدا دەبی گوتمان لە کاتی هاوتابوونی هێزی یەکتر ڕاکێشان و لێک دوورکەوتنەوە لە نێوان گردیلەکان پێک دێت.
لا كاتي او هاوتابو نجدا لا كاتي او هاوتابو نجدا هاوشه گرده لبيني دو ناوچي گرديلي هيدروزينكا وروها لگر دو الکتروني گرديلي هيدروزينكا گرديلي كان دسنا خلقي يكتري كتشون خلقي يكتري گردكا پيدا دبيتن لوي لخوان بسر بستي دزولينو الکترونكا بسر بستي دزولينو گوتمن او دو گرديلي كپيكو بندن كمك دلرزن يعني لرينو چانتي دارو داتن پیک وژ دمینه هتا او کوله کمتن استی وزا نزیګ دبنو اوانی کلی له شویر بوم بوت مره وشتکانی هاو بشو بنده بوت من بنده شی زیجیره لکاتی هاو تابونی هي زکان یک رات شان دو کوتنو پیدا د بیتن ناو چی دو گردی لکا تیکلاوی یک تر د بیتن هاو بشو بنه ناو چی دو گردی لکا دکلی گوتمن وار وار دو الکترونکان شان د سناو خلقکان یک تری طبعا خلق معنی سی او هاو الکترونکان او لیره بتنی لیره بتنی بو لیره تماشایکا هاو الکترونکان تیکلاوی یک تری بو الکترونکان لیره د سورین بسر وسیله نیوان هر دو گردی لکده گوت ما کمک در رزیتن او گردی لانه و پیک اوش دمینه نو حتا وکو آستی و زیان بگاته کمتین آستی و زی مت پی ناسشت که من هی دریجی بند دریجی بند پی ناسه چیه بچه ده گوتی دریجی بند ماوی نیوان دو ناوچی دو گردی پیک و بند بو لکمترین ما تو زیان ده دریجی بندی هایدروزین هایدروزین گوت من دکات سند هفته و پینز پیکومتر 74 یا 75 دقیقه تقریبا لو بینیه کوا ته کنجینه دریجی بند حساب دکری درین کاتیک او دو گردی لیا لا کمتین بریماته او زداده بی او دریجی بند که حساب دکم دریجی بند کو حساب دکری ناوچ او گردی لګه ناوچ او دوری او گردی لسان لیک دورا ما ونیواله که حساب کا دکه 74 یا 75 پیکومتر لکاتی پیدابونی هاو بشبند گرد لکانی هایدروزین وزه ده بخشن لکاتی پیدابونی هاو بشبند درن گرد لکانی هایدروزین وزه ده بخشن کاتی کلیره هاو بشبند کان دروس کید کما گوزه ده بخشی او وزه ای که بخشی یکسانه بتس یعنی او وزه ای که ده بخشی سی وزه بخشرا وک او وزه بخشرا وت سی درن دکات زیاوازی نیوان ما توزی تاک گردی لک ما توزی تاک گردی لک چند ری دکاتن او ما توزی کلیره همان بو لگل او زیکا لیره حیتمان یعنی او ما تو زیکا لخالی زیم حیتمان کواتا بکورتی در ما تو زی خالی الف کم ما تو زی خالی زیم او پیده گوتری او زی بخش راو او زی او زی چند بو چند او زمان هی 436 436 کلو زور من هی او زی بخش راو که اگر پسیار من لیکره ادی او بنده کو بشین او زاره که درست من کرده دبی 436 کلو زوری بایخی نصر او بنده حتا وکو بنده که لیک زیابیتو او قصه دیره فیرون چیه دریم هنده گوزه ده بخش ره کاته که او بنده دروز ده بی بری گوزه بخش راوه که چنده برونه 436 کلو جوله حتا که بمانه او بنده لیک زیاب کنه او زاره چند من گوزه دولوی بنده که بشت چین یا لیک چین زیاب کنه او بنده که لیره هیا ده بی چند گوزه بکر بینم 436 کلو جول گوزه بکر بینم وزی به اخمسر او بنده حتا او کو بنده د شیتن او کاتی گرد لکانی هایدروجین لو خو الکتری زیاده بو باز دو شتی فیرم یی گت نکم زانی ور واشکانه که شم زانی شکانه بنده بسر سی ان سر سی بنده درین بنده رس دریجی بنده کی ور وها او زیشکا ده بنده کی پی بشیتن باش هر هایدروجین مه بنده دروس کاتن درم نخیر هایدروجین هه دروس دکاتن فلور کلور برومیو دریجی بندی هایدروزین هایدروزین چند بو گوتمن 74 75 پیکومتر چند یوزه دی لوی بندکه بو شیتن 436 کیلو زول دی وزه بندکه و هر وزه شکانی بندکه شا ادی فلور فلور دریجی بندکه چند در این سب سلوی یک پیکومتر او وزه که دبخشی چند 159 کیلو زول وزه دبخشیتن و چند دی لوی بندکه بو شیتن 159 کیلو زول دی لوی بندکه بو شیتن اوش همو گرد لکاند کیه هایدروجین و نایتروجین ماوی نیوان یان سند دریجو بندکی سند 101 پیکومتر سند یوزه دی لوی بندکی بشیتن 386 کیلو زورم دی لوی بندکی بشیتن اگر بر ریزبون الکترونی دری بو برنیم زاین ریزبون الکترونیکان یان کوا طبعا دو گردلی هایدروجین من هبو او یان گردلی هایدروجین یکم او شان گردلی هایدروجینی دوما گردلی هایدروجینی یکم یک الکترونی هه لجر استی اسی دادنیم يعني يك اس يك شي هيك قد لي هيدروجين يدوم ايش بها من شوا يك الكتروني هي اللي استوزي يك كم لجر اس تي اس يك الكتروني اللي بدها دني لي رجر تماشات كربي نشرا دو قد لي هيدروجين يعني او قد لي هشت انا بيت قد او قد لي او شان بها من شوا قد لي او نقطه نقطه انا معناها تسكر لي ركره او نقطه انا بيد غوتري اوربيتال بيك دات شو كان
اوربيتالي بيك داتشو اوربيتالي بيك داتشو معناه چی بس دا گوتری اوربيتالي بيك داتشو تازه قسمه لسری کرد گوت ما هر گدلی چی هیدروژن تنها یک الکترونی تاچه او الکترون اشتاق او الکترون او الکترون الکتری نزیک دبنو پیک داتسن که پیک داتشون گردی هیدروژن دروز دکن لبینی هر دو شان بندی هاوباش دروز دبیتن که بندی هاوباش دروز بو گردی هیدروژن نشان دروز کرد گردی هیدروژن گرد چی زیجیره ریزبونکی با چه دسیتن در ریزبونکی دبتت سه یک اس دو یک اس دو هیچه در ریزبونکی دبتت همان ریزبونی هیلیوم که وقتا او هیدروژن رو خود سیلی ده در این لگردی لیه چی تا چی نزیجیر دبتت گردی چی زیجیر که دو الکترونی دبرسین از توزیه و ریزبونکی پا هیلیومی ده چی که وقتا لیرد سفیر بوم اوربیتالی بیگ داتو فیر بوم اوربیتال رو بیگ داتو کن و از فیر بوم گردی هیدروژینی زیجیر فیر بوم که ریزبونکی باشه ده چی به هیلیومی ده چی ته پیناسه چمانه پیناسه که لویدیو کانی قدیمش بس من کردیم رسه هشتی پیدرین چی رسه هشتی زیبا زیده که گاز خاندانه کن رسه هشتی زیبا زیده کن گاز خاندانه کن او تخمانه که لسروش ده بزیه هن بسر بخو هن با پیتوانه گرد لکانی تره کمترین بری واتوزه شان هی اوانه کمترین بری ماتوزه هن هی لو ماتوزه که هن کمترین بری یعن کمترین بری ماتوزه هن هی داریم به های ریزبونی الکترونه کانی هن که وقت اویل گاز خاندانه کن فیر بوم چیا یکم در این لسروش به شیوی زیاد هی دوام پیتوانه لگر همو گرد لکانی تر سیم کمترین بری ماتوزه هن هی کمترین بری ماتوزه هن هی چارم زیجیرن اوانه شو ویکریه زیجیر بن دکات قصی پنزم و خالی پنزم ریزمون الکترونیکی هم ویکریه زیجیر بن پر ریزمون الکترونیکی ویکریه زیجیر بن در این نو جیر استی اس دو الکترونیان هی لپیه شش الکترونیان هی با همون دکات سند هشت الکترون و یاسه هشتی رو خوین زیبا زیده کن تخم سره چکن کاملی سنده گرتوا در این تخمکانی کاملی سیزده حتی کاملی هشده اوان هجدتان لو خوین بجداری با الکترونکان یم کن یعنی هاو باشی با الکترونکان یم کن حتی اوکو ریزبونەکان و چه ریزبونی تخمه خاندانەکان یان گاز خاندانەکانی لیدی و ڕێسای هەشتی زێبە زێدەکەن دەقی یاسایەکەی چیە دەقی یاسایەکەی ئاوێتە کیمیاییەکان ئارەزووی پێکهاتنی بەند دەکەن بە جۆرێک هەشت ئەلکترۆن لە بەرسین ئاستەوزەیاندا هەبێت ئەوجە بە ونکردنی ئەلکترۆن بی بە وەرگرتنی ئەلکترۆن بی یان بە هاوبەشوو پێکردنی ئەلکترۆن لەخۆیان ئەو ڕێسای زێبە زێدەکەن کەواتە ئەوە دەقی یاسای هەشتیە یان دەقی ڕێسای نمونەشی دیکە بزانین ڕێسای هەشتی لەسەر ئەو گەردیلە فلۆرانە زێبەزێ بکەین ئەوە گەردیلەی فلۆری یەکەمە چەند ئەلکترۆنی هەیە فلۆر دەرێم نۆ ئەلکترۆنی هەیە بە گشتی نۆ ئەلکترۆن بە گشتی چەندی کەتە بەرزترین ئاستەوزە ئاستەوزەی بەرزترینەکەی دوو ئێسە لەگەر دوو پی ئەوە دوو ئێس ئەوەیان دوو پی بیژمێرە بزانە چەندی تێدا یەک دوو سێ چار پێنج شەش هەفت هفت الکترونی هی لبرسترین استوزه بخوی نوی هی دوی لناوانزی هفتی لبرسترین استوزه او خسانه که کردمان لسر او فلورش زی و زیده بید او پیدرم سه پیدرم گردیلی فلور ادی او اوشار به همان شو گردیلی فلور اگر گردیلی فلور کن تمان شاب کن او یان لو اوربیتالی نیو تیره اوش یان به همان شو لو اوربیتالی نیو تیره او الکترونکی و ناکا اوش و ناکا او ناتانی لی وگری لو فلوری چکن نابخشی اوش ناتانی لو فلوری وگری چکن نابخشی وقتا مزبورن چی بکن هاو باشی پی بکن هاو باشی پی بکن الکترون کانیان به یک داد سیتن لخولگه به یک داد سو کانیان لاربیتال به یک داد سو کن علی را بند هاو باشکه دروز ده بیتن علی رسو دروز ده بی بند هاو باشکه دروز ده بیتن او الکترون دیه تکنوی اوش دست تکنوی اگر الکترون که هات ایره تطان بور شو به نقطه دای بنیم یعنی الکترونکه دیت ایره اگر حسابی کم سندی هیله برسین استوزه یک دو سی چار پین شش هفت هشت هشتی هیله برسین استوزه ادی او سندی هی الکترونکه لو بینی هات سوی دکاته یعنی نه ایوه نه ایوه یه هر دو شانه تقیب باشا اوش سندی حساب که دو چار شش هشت هشت الکترونی هیله برسین استوزه هر دو شان هشت الکترونی هیله برسین استوزه یا سه هشتیان لخوین زیبا زیکر بندی هاوشان نیوان دروس بو نمونش که باز کن آ هیدروژن یک مانه یان گردیله چی هیدروژن مانه یک الکترون لبرسین استوزه هه و رو گردیله چی کلوریش مانه هفت الکترون لبرسین استوزه هه او هیدروژن ناتان یاسه هشتی زیبه زیکاته چون که یک الکترونی هه و هفت الکترون شو گری گله زحمته ولی او کلوریتان یاسه هشتی زیبه زیکاته اگر چپ که یاسه هشتی زیبه زیده که اگر الکترونش چی لگر هیدروژنی هاو باشی پیپ کاته
هاوباشی پێبکە نارێن لێ وەگریتن. هایدروجین کە سوی خۆی نادە ئەلکترۆنەکەی. ئەلکترۆنەکەیان هاوباشی پێک دەکەن کە هاوباشیان پێک کرد. ئەلکترۆن لە خولگە بێکدازوەکە یان ئۆربیتالە بێکدازوەکەی تەماشا بکە. فلۆرەکە بەرزترین ئاستی دەبێتە چەند؟ ئەوەیان دوو، چار، شەش. ئەلکترۆنێکی بێکدازوشمان هەیە لێرانە، ئەوەی کە تێکەڵاوی یەکگری دەبن. باشە، ئەو ئەلکترۆنە لێرەیە وەروها لەوەشە. بۆ چەند ئیوی؟ دوو، چار، شەش، هەشت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزەی فلۆرەکە. ئەدی هایدرۆزینەکە چەندی هەیە؟ ئەویش خۆی زێژیر کرد. ئەوە خۆی وچی هیلیۆمی لێکرد گوتمان. دوو ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. ئەوە خۆی وچی شێ لێکرد؟ ئەوە خۆی وچی هیلیۆمی لێکرد. دوو ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. بەندەکی هاوبەش دروست بوو لە نێوان هایدرۆزینەکەی لەگەر کلۆرەکەی. چیانۆ دروست کردین؟ گەردی HCl دروست بکەواتە لە بینی HCl-ی H بەندەکەی لەگەر Cl. ئەو بەندە چێ لێی بەرپرسە؟ ئەلکترۆنێکی هایدرۆزینی. وەروها چێ دیکەش لێی بەرپرسە؟ دەرین ئەلکترۆنێک لە ئەلکترۆنەکانی کلۆر. هیوادارم سوودی هەبیوتی گەیشتبی. باسی ڕێسەی هەشتیمان کرد، باسی دروستبوونی بەندی هاوبەشمان کرد، باسی ئۆربیتاڵە بێکداچوەکان یان ئەلکترۆنە بێکداچوەکانمان کرد لە خولگەکان، وا لە سەرەتایەکەش پێناسەی شێوژی گردیمان کرد، پێناسەی شێوژی گردمان کرد. کۆمەڵێک بابەتی زۆری تدا بوو، باسی دروستبوونی بەندی هاوبەشمان کرد. هیوادارم سوودتان لێ وەرگرتبی. وا لەبیرتانە چی ڤیدیۆکان، لینکی ڤیدیۆکان بڵاوکەن و با قوتابیان سوودی لێ وەرگرن. بە هیوای سەرکەوتن دەستان خۆش بوو. سوپاس. سلاوی خۆتان لە بێدەم کاتتان باش. لاوانەی سێم لە بەندی شەشەم کەرتی دووەم کیمیای پۆلیدەی زانستی پنتە هێماکاری و پێکهاتەی لویس لە بۆکردی لەو ئاوێتەکە باس دەکەین. تەمان لەو ڤیدیۆی فێر دەبی چۆن پنتە هێماکاری دروست بکەیت. وەروەها باسی پێکهاتەی لویس دەکەین و هەوڵدەم فێر بکەم چۆن پێکهاتەی لویس لە بۆ ئاوێتەکان دیاری بکەیت. پنتە هێماکاری چیە جارێ؟ پێکهاتنی هاوبەشبەند ئاسایی تەنیا تایبەتە بە ئەلکترۆنەکانی ئاستی وزەی دەرەکی گەردیلە یان بە ئەلکترۆنەکانی هاوهێزی. ئەلکترۆنەکانی ئاستی ناوەشی دەرناکەون. ئەوەی دەزانم لە پێشترش باسمان کردیە. بەندی هاوبەش بکەین یان هاوبەشبەند بکەین چێ بەشدارە لە هاوبەشبەند؟ تەوان بە گشتی ئەلکترۆنەکانی بەرزترین ئاست بەشدارن لە دیاریکردنی جۆری بەندەکە. ئەدی ئەلکترۆنەکانی ناوەشی دەرن. ئەلکترۆنەکانی ناوەشی بەدیار ناکەون، کەواتە چی ئیشەکەی دەکاتن؟ تەنها ئەلکترۆنەکانی بەرزترین ئاست یان ئەلکترۆنەکانی هاوهێزی زۆری بەندەکەمان لەبۆ دیاری دەکاتن. لۆی ئاسان بەندەکە پێدەپێشچاومان کو بەندەکە دروست دەبێت نێوان گەردیلەکان، پێویستە ئەتوەندێک زانیاریت هەبیتن لە پنتە هێماکاری. پنتە هێماکاری چییە؟ پنتە هێماکاری چیە و باسی چی دەکاتن؟ تەنها باسی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە وزە دەکاتن کە بەشدارن لە پێکهاتنی بەندەکان. مانای چییە؟ با نمونە گەردی فلۆر باسکەین. ڕیزبوونەکەی چیە؟ HE هیلیۆم 2S2 2P5. کانی بەرزترین ئاستە وزە؟ ئەوە بەرزترین ئاستە وزەیتی و خۆ هەموو جارە ناکرێت ئەتوە گەر بەندەکە دروست کرد یان ئاماژە بە دروستکردنی بەندێکی کیمیایی بدەی ڕیزبوونەکەی لێ بۆ بکەی. دەبی شێوەیەکی ئاسان و خێرات هەبی کە ئەلکترۆنەکانی بەرزترین ئاست لە بۆ ڕوون بکاتەوە. دەتوانم بەو شێوەی فلۆرەکی بنووسم چەند نوقتەی لەدەوردانێ. ئەو نوقتانە باسی دەکات. دەین هەموو نوقتەکان باسی ئەلکترۆنەکانی بەرزترین ئاستە، کەواتە ئەوانە ئەلکترۆنی بەرزترین ئاستی وزەیە. چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە؟ دوو، چار، شەش، هەفت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. ئەو هەفت ئەلکترۆن لە کێ هێنا؟ لە کاتی ڕیزبوونی ئەلکترۆنەکەی لە بۆم بدەرکە. ئەوە زانیمان فلۆر هەفت ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. ئەدی کو توخمەکانیت کە بناسە؟ سوودە و خشتەیە وەردەگرین لە بۆ زانینی ئەلکترۆنەکانی هاوهێزی. ئەو خشتەیەمان لە کێ هینایە یان ئەو خشتەیە کو دروست بووە؟ دەرین سوود لە خشتەی خولی وەردەگرین. بابزانین خشتەی خولی چی دەدایە؟ ئەو زانیارییەی کە پێشتر باس کردی توخمەکانی کۆمەڵی یەکەم چەند ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستە وزە؟ دەرێ توخمەکانی کۆمەڵی یەکەم X1 یانی کۆمەڵی یەکەم تەنها یەک ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستە وزە. توخمەکانی کۆمەڵی دووەم دەکاتە X2 کۆمەڵی دووەم، یانی چەند ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستە وزە؟ ئەو ئەلکترۆنە ئەوەشیان دوو ئەلکترۆن. ئێستا کۆمەڵی یەکەم دووەم ئاسانە، ناوەکەی بەخۆی بێ. هەر توخمەکە دیت لە کۆمەڵی یەکەم بوو، کۆمەڵی یانی لەسەر لە خوارێ. لیتیۆم چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە؟ کۆمەڵی یەکەم یەک ئەلکترۆنی هەیە. سۆدیۆم یەک ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستە وزە. پۆتاسیۆم، ڕۆبیدیۆم، سیزیۆم، ئەوانە هەموو یەک ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستە وزەیان. ئەدەگە زانیم توخمەک لە کۆمەڵی دووەمە یان توخمەکانی کۆمەڵی دووەم بی ئی ئێم جی کالسیۆم سترۆنیۆم باریۆم، دەرێن ئەوانەش دوو ئەلکترۆنیان هەیە لە بەرزترین ئاستە وزەکەیان. کاتە چەند نوقتەیان لەبۆ دەکەم؟ دەرێم دوو نوقتەی لەبۆ دەکەین. ئەو مجموعەی یان خشتۆکی دی واز لێبینە. توخمەکانی خشتۆکی دی لێیان کرێ دەستکاریان مەکە، دەچینە سەر خشتۆکی پی. توخمەکانی خشتۆکی پی چی تێدایە؟ کۆمەڵەی 13 هەتا و کۆمەڵەی 18. گوتمان لە بۆ دیاریکردنی ئەلکترۆنەکانی هاوهێزی لە ڤیدیۆکانی قەدیم باسکرایە ژمارەی کۆمەڵە کەم دە بکە دەکاتە ئەلکترۆنەکانی هاوهێزی. بۆ نمونە توخمەکەمەی لە کۆمەڵەی 13
کمی دیب که دکاتر الکترونی هیله برسی ناس توزا سی هیا بارون لطخمکانی کمالی سنرم سی درم سیزده هیا کمی دیب که تن الکترون دمینه تو لبرسی ناس توزا سی دمینه تو شد نیله با بارونی بی او خسیله با الامنیومیش راسته لبا تخمکانی کش به همه شو راسته تخمکانی کمالی چرده تن الکترون هیله برسی ناس توزا چرده کم ده دکاته چر او دکا کمالی چرده چر الکترون هیله برسی ناس توزا تخمکانی کمالی پازده تن الکترونی هیله برسی ناس توزا پنزیان هی یک دو سه چر پنز کمالی شازده تن الکترونی هیله برسی ناس توزا ششی هی کمالی 17 دی یکی لابا کمالی 18 دی یکی لابا 7 به 8 الکترون هن هیل برسین استوزا کات است کو بیان ناس الکترون کانی برسین استوزا اب دو بجماری کمالی کی ان دبی تخ مکی بناسب زاین چ کمالی چا پاشان الکترون کانی برسین استوزا دبو دیار دکی ان الکترون کانی هاو یزی دبو دیار دکی اگر نمونه صح حل کین پنت هما کاری الکترونی گردیلی هیدروژن بنوس گردیلی هیدروژن اچ هما یکی لکمالی یکما تن الکترونی هه یک الکترون در پنته هماکاری لوب که پنته هماکاری تنها لب الکترون کانی برسین استوزه دکریت. این هیدروژنش بخوی یک الکترونی هلی برسین استوزه. پنته هماکاری که کل دکم یک الکترونی لب دکم. او یکم زانی. ولام پسیاری یکم آن داره. لقیبا یام پسیاری دوم. پنته هماکاری بوده لی نیتروژن بنوسه. گردی لی نیتروژن. دوی بزنی نیتروژن لکمالی تندم. بگر وقتی خوری که نیتروژن لکمالی پازده. لکمالی پازده. تن الکترونی هیله برسین استوزا نیتروژن که لکمالی پازده دریم پازده کمی دیگه دکاتن پنج الکترونی هیله برسین استوزا. دی پازده نیه دریم با لو پنج باسکت بود من پنته هما کاری تن حالا بچه دنوسری الکترون کانی برسین استوزا. هما گردی لکم لو پنایتروژینه. الکترون کانی به تقل دور دنبنی. تر الکترونی دنبنی کم زن. لراس و سب سری خواره آب و تر گردیش کم آب و پنج. پنته هما کاری لب وگرد لی فلور دروس که کتک کمالی حفده لخشته خوره. کدری کمالی حفده عین سن الکترونی هاو هزی هی حفد الکترونی هاو هزی هی. لب خود سن الکترونی هی نوی هی. سن دیل برسین استوزه حفد. سن دیل استوزه نوانزی یعنی استوزه نزمه کانه دو. اما پنته هما کاری لو چه دکم لب الکترون کانی برسین استوزه دکم. با لب فلور دروس کن گفتن حفد الکترونی هی یکم زر بتاگ دایبنی. او سرم بتاگ دان دو عدی کمتن بیکل جوت. اگر تماشا کنم دو چهار شش هفت الکترون من دوری دن. یه نمونهش که وگری نمونه چی دیگه آرگون من هی آرگون لکمالی هجده. کمالی هجده تن الکترونی هیله برسین استوزا هشت الکترونی هیله برسین استوزا. پنت هما کاری لوب که همای آرگون که دن نوسی تن الکترونی هیله برسین استوزا لدوری دانی او یک دو سه چهار. باشم بیکل جوت. اویم پنج. او شش. اول هفت آشن هشت کارت پنت هماکاری با کتیلوشی دکریتن الکترونکانی هاویزی الکترونی هاویزی چیان الکترونکانی برسترین استوزه یعن الکترونکانی برجی در بیان اهل با همو الکترونکانی گرد لکی دکم در من نخیر نبو همیان نکل ای تو مکان کوب ناسم تن الکترونی هاویزی هن هی کاملا یکم یک الکترونی هاویزی هی کاملا دوم دو الکترونی هاویزی هی کاملا سیزده هتا هجده جماری کاملا کم دکا جماری الکترون هاویزی کن لیو با دیار دکا بیتن بین پیکاتری لوئیس پیکاتری لوئیس زنی معنی چیه بس ده گوتر پیکاتری لوئیس در این دتو اندری پنت هما کاری لگردکانیش با کاریان بینی یعنی هر لبو گردی لینیه لبو گردیش با کار دیتن اگر باس ما که لبو گردی هیدروژن هما کاری لوئیسیان پنت هما کاری لوئیسی لبو انزام بده کو انزام بدین اما باسی دو هیدروژن دکین گرد یعنی دو هیدروژن او هیدروژنک آوشان گردی هیدروژن چی دیگه؟ آو نقطه ای لشه داد نی دنب نکیفی خودا. چون که همونی تاکه لسر داد نی لخوار لپشتی لپیشی مشکل من. کاتی که بند هوا شکل دروز دکن هر یک لو هیدروژنیانه با الکترونک بجداری لبند هوا شکل دکاتن. باش شوازی. دیر تن الکترونی هوا شم هی دو الکترونی هوا شم هی. آو دو الکترون هوا شا دتان با دو نقطه دری وغرم. یعنیش دتانیم بیکینه تا خطک یعنی داشک لبینی هر دو هیدروژن که اباید گوتریت پیدرن بندی هوا باش. او بند هوا باش را سر دروز با ل بجداری کردنی آن هوا باشی بیکنی دو الکترونی هوا هزی لهری لگرد لکانی هیدروژن. علی گل بو گرد لکه فلور دروز کن که تازه قسم آن سری کرد و باس مان کرد فلور. او این گردی لچی فلور. آوشان گردی لچی دیکی فلور. فلور گوت من هفت الکترونی هوا هزی هی. او سه. او چهار. بیکل جود پنج. شش. آوشان هفت. او فلوره چندی هی به همان شوه فلور هموی لکمالی حفده هفت الکترونی هی لبرسترین
ئاستە و زەیان 7 ئەلکترۆنی هاوهێزی هەیە. کاتێککە دوو فلوورەکە لێگنێزیک دەبنەوە، دەرێن لێرە بەندە هاوبەشەکەیان دروست دەبێتن. واتە ئێرە جێی چیە؟ دەرێنجێی بەندی هاوبەشە. دەتوانێت ئەو بەندە هاوبەشە بە چی دەربڕم؟ گوتمان بە داشێکیان بە خەتێک لە نێوان هەردوو گەردیلەکە دەری بڕۆم. دەتوانم هەردوو فلۆرەکەی بنووسمەوە کە بەندە هاوبەشەکەیان دروست کردی. ئەو فلۆری یەکەم، ئەوەشیان فلۆری دووەم، تەنها داشەک لە بینیە بکەم. واتە ئەو داشیان ئەو خەتەی کە لێرە کردمان دەرین بەندە هاوبەشەکەمان پێدەرین بەندی هاوبەش. ئەوان کە زۆر ئاسایی دەتوانم لای بدەم لەسەری. بەڵام ئاگادار بە دەبێت تو زانیاریت هەوی لەسەرەوەی ئەو ئەلکترۆنانەی کە لێرە داندرێ، ئەو جووتە ئەلکترۆن، ئەو دوو جووت ئەلکترۆن، ئەو سێ جووت ئەلکترۆن. بەو سێ جووتە ئەلکترۆنی دەگوترێت چێ؟ پێی دەگوترێت ئەلکترۆنە نابەشدارەکان. ئەلکترۆنە نابەشدارەکان. مانای ئەلکترۆنی نابەشدار چییە؟ یعنی بەشداری نەکردیە دروستکردنی بەندە هاوبەشەکەی. بەشداری نەکردیە لە دروستبوونی بەندە هاوبەشەکەی. لە فلوورەکەیت کە چەند ئەلکترۆنی نابەشدار هەیە یان چەند جووتە ئەلکترۆنی نابەشدارم هەیە، دەرێم ئەویان جووتێک دوو سێ سێ جووتە ئەلکترۆنی نابەشدارم هەیە، ئەوانش بەشداریان نەکردی لە بەندی هاوبەشەکەی. کەواتە لێرە بەستم کرد داشەکەم دروست کرد، داش کە بەندە هاوبەشەکەم پێدرێ و ئەلکترۆنە بەشدارەکانی تێدایە، ئەوانیت کەم هەموو لابرد کە ئەلکترۆنە نابەشدارەکان بوو. باش، لەو سلایدی فێرمی بە خێرایی ئەگەر دووبارەی بکەینەوە، هەر گەردیلەیەکی هایدرۆجین بە ئەلکترۆنێک بەشداری دەکا بەندی هاوبەش دروست دەکاتن. ئەو بەندە هاوبەشەتان بە داشەک یان بە خەتەك دەری بڕۆن لە بینی هەردوو گەردیلەکەی. گەردیلەی فلۆرمان باس کرد 7 ئەلکترۆن لە بەرزترین ئاستە و زێی هەیە، ئەو فلۆرە 7 هەیە، ئەوەشیان 7 هەیە. بەندە هاوبەشەکە لێرە دروست دەبیتن، ئەویان ئەلکترۆنێکی تاچی هەیە، ئەوەش ئەلکترۆنێکی تاچی هەیە. ئەلێرە ئارەزوو دەکەن بەندە هاوبەشەکەی لە خۆیان دروست کەن، ئەلکترۆنەکانیان هاوبەشی پێدەکەن. کە هاوبەشیان پێکرد، ئەلکترۆنەکان لە سێیەک دادەنی لە تەنیشت یەک دادەنی کەیفی خۆتە. ئەلکترۆنێکی فلۆرەکەی ئەوەش ئەلکترۆنێکی فلۆرەکەی دیکەیە، بەندێکی هاوبەشیان دروست کردیە. ئەبوو دوو ئەلکترۆنی دەرێم ئەلکترۆنی دروستکەری بەندی هاوبەش یان ئەلکترۆنە بەشدارەکان لە دروستکردنی بەندی هاوبەش. ئەدی ئەو سێ جووتەی لای فلۆرەکەی و لای فلۆرەکەی دیکەش پێی دەرێن ئەلکترۆنە یان جووتە ئەلکترۆنە نابەشدارەکان. ئەوانە بەشداریان نەکرد لە دروستکردنی بەندی هاوبەش. تەوا لە گەپ سیارەکەت لێکرا ئەو داشە چێ لێرە هەیە؟ ئەو داشە دەرێن جووتە ئەلکترۆنی هاوبەشە بەندە. ئەدی ئەو نوقتانە چێکە لەسەر گەردیلەکان داندرێ، ئەو نوقتانە دەرێن ئەوانەش ئەلکترۆنە نابەشدارە. باشە، لەبەر چ ئەلکترۆنە نابەشدارەکانم لەسەر هایدرۆجینی نیە، لۆ هایدرۆجین ئەلکترۆنی نابەشداری نیە. ئیدرێن هایدرۆجین ئەلکترۆنی نابەشداری نیە، چونکە بەرزترین ئاستی هایدرۆجینی یەک ئەلکترۆنی تێدا و بەخۆشی یەک ئەلکترۆنی هەیە. کەواتە ئەلکترۆنی نابەشدار شەکنی هەموو زارە لە هەموو گەردیلەکی هەبیتن، لەو گەردیلانە هەیە کە ئەلکترۆنیان زۆرە، ئەو لەو گەردیلانەش کە ئەلکترۆنیان کەمە ئەلکترۆنی نابەشداریان نییە. پێناسەکمان هەیە شێوژی پێکهاتن. شێوژی پێکهاتن چییە؟ گەردیلەکانی گەردێکی دیاریکراو پیشان دەدات. چمان نوشان دەیان باس دەکا؟ باسی گەردیلەکان دەکات هی گەردەشی دیاریکراو جۆر و ژمارە ڕیز و بەندەکانی پیشان دەدات بێ ئەوەی جووتە ئەلکترۆنە ناهاوبەشەکان باس بکاتن. بابرینەوە، شێوژی پێکهاتن چییە؟ گەردیلەکانی گەردێکی دیاریکراو پیشان دەدات. وەکو لێرە باسمان کرد گەردیلەکانی گەردەکی دیاریکراوە، ئەوانە هەردووشیان گەردی چیان دروست کردیە؟ گەردی ئێفتویان دروست کردیە. گەردی ئێفتو کو دروست بووە؟ بە بەشداریکردنی ئەلکترۆنەکانی هاوهێزی. لێرەوە فلۆری یەکەم و فلۆری چ جۆرە گەردەش دەیە؟ فلۆری تێدایە. ژمارەیان چەندە؟ دووە. ڕیز و بەندەکەیان چییە؟ ڕیزبوونی پنتە هێماکاریەکەمان لەبۆ کرد جۆری بەندەکەشمان باس کرد بەندی هاوبەشە، و لەسەریشی چم پیشان نادەیان، چم لەو باز ناکاتن؟ من دەتوانم ها بنووسین ئێف F ئەلکترۆن نابەشدارەکان پیشان نادات. نمرۆ لە سەری وەکو HCl یان وەکو FF. ئەوەی کە لێرە باس کرا تەماشا بکە چەند بەندی هاوبەش لێرە دروست بووە؟ یەک بەندی هاوبەش دروست بووە. بەندە هاوبەشەکەش پێی دەگوترێت چە؟ بەندی هاوبەش بە شێوەی چ نووسرێ؟ بە شێوەی تاک. کەواتە بەندی هاوبەشی تاچی پێدرێنەوە. بەندی هاوبەشی تاک. بەندی هاوبەشی تاک مەعنای چییە؟ پێناسەی چییە؟ بەندێکە لە بەشداریکردنی دوو گەردیلە لە جووتە ئەلکترۆنێک پێک دێت. یعنی کەنجەوە بەندە هاوبەشە تاکە دروست دەبێت، دەرێم ئەگەر ئەو دوو گەردیلە هەر یەکەی بە یەک ئەلکترۆنی بەشداری کرد، ئەوە بە ئەلکترۆنێکی بەشداری کردیە، ئەوەش بە ئەلکترۆنێکی بەشداری کردیە، ئەوە پێی دەرێم بەندی هاوبەشی تاک. پرسی نمونەی 6C پێکهاتەی لویس بۆ یۆد و میثان وێنە بکێشە. تەوانە پرسیارانە گرینگە لەوانە لوت بێتەوە یۆد و میثان شێوەکە دەدات دەرێ پێکهاتەی لویسیانە بۆ بکێشە. تێژی جوای پرسیارەکەی دێ و هەندێک تێبینی بزانێ، هەندێک شتی بزانە. کاربۆن لە کۆمەڵی چاردەیە، 4 ئەلکترۆنی هاوهێزی هەیە. هایدرۆجین لە کۆمەڵی یەکەمە، 1 ئەلکترۆنی هاوهێزی هەیە. یۆد لە کۆمەڵی هەفتەیە، 7 ئەلکترۆنی هاوهێزی هەیە. بەوانە دەتوانی پنتە هێماکاری لویس یان هێماکاری لویسی بکێشیان دروست بکەی. کاربۆن ژمارەی گەردیلەکانی چەندە؟ ئەوە پێی دەرێن ژمارەی گەردیلە لە شێوەکەی.
زارانی ژمارە ئەلکترۆنی هاوهێزی بکە. چەندگەت لە کاربۆن ناو شێوگەی هەیە؟ یەک کاربۆنی تێدایە. زاران چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە؟ چاری هەیە. ئەوە زانیم. دوایە لەبۆ یۆدەکەی هەمان قسەی دووبارە بکۆ. ژمارەی گەردیلەی یۆد لەو شێوگەی چەندە؟ چەند یۆدم هەیە لەو شێوگەی؟ یەکمان هەیە. چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە؟ هەفتی هەیە. کەواتە یۆدەکە بە چەند ئەلکترۆنی بەشداری دەکا؟ یعنی یۆدەکە چەند ئەلکترۆنی تێدا هەیە؟ هەفت ئەلکترۆنی هاوهێزی هەیە. هایدرۆزینی تەماشا کەم. چەند گرد لە هایدرۆزین لەو شێوگەی هەیە؟ سێ. ژمارەی گردیلەکانی سێیە. هەر یەکەی چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە؟ یەک ئەلکترۆنی هاوهێزی هەیە. کەواتە هایدرۆزینەکان چەند ئەلکترۆنیان دەبی لێرانە؟ سێ ئەلکترۆنیان دەبی. بە گشتی چەند ئەلکترۆنم هەیە؟ چاردە. لەمانەوەی پێکهاتەی لویس دروست کەین لە بۆ CH3I. سەرەتا ژمارەی گردیلەکانم هینە جارانی ئەلکترۆنەکانی هاوهێزیم کرد. ئەو ژمارانەی کە دەرسو دەکاتە ژمارە ئەلکترۆنەکانی گشتی. یەکێک گردیلەکان بنووسەوە. کاربۆن چار ئەلکترۆنی دەور دابنێت، چونکە لێرە ئاماژەت پێکرد چاری هەیە. یۆد هەفت ئەلکترۆنی دەور دابنێت، لێرە ئاماژەت کرد هەفتی هەیە. و هایدرۆزین یەک ئەلکترۆنی دەور دادنێ، ئەدێنەمان بۆ سێیە. یەکگوتمە هەر هایدرۆزینێک یەک ئەلکترۆنی هەیە. ئێستا باسی سێیەکەی دەکەین چی بەسە دێت. گردیلەی کاربۆنەکەی ناوەڕاست دابنێ، گوتمان چەند ئەلکترۆنی هەیە؟ چار ئەلکترۆنی هەیە. یەک، دوو، سێ، ئەوەیان چار. پاشان بینە هایدرۆزینەکە یان یۆدەکەی لە دەور دابنێ. هایدرۆزینەکە چەند هایدرۆزینم هەبوو؟ سێ هایدرۆزین. هەر یەکەی ئەلکترۆنێک بەشداری دەکاتم. ئەوە یەک، ئەوە هایدرۆزینی دووەم، ئەوەشیان هایدرۆزینی سێ. ئەوەی مایتەوە چێ؟ یۆدەکەیە. بەتام یۆدەکەش باس کەم یان یۆدەکەش بنووسمەوە. یۆدەکە ئەوە ئایەکەشمان دانە یۆد. چەند ئەلکترۆنی هەیە یۆد؟ گوتمان هەفت ئەلکترۆنی هەیە. هەفت ئەلکترۆنەکەی دەور دابنێ. ئەوە یەک، دوو، سێ، ئەوەیان دەبتە چار، پێنج، شەش، هەفت. گوتمان بیژمێرە دەبێت چەند ئەلکترۆن بکا بە گشتی چاردە ئەلکترۆن بکاتن. ئەوە دوو، چار، شەش، هەشت، دە، دوازدە، چاردە. چاردە ئەلکترۆنەکە دڵ مەزبووتی دانەیە. باوکەین شوێنی بەندەکان دیاری بکەین. شوێنی بەندەکان یان شوێنی بەندە هاوبەشەکان بنووسینەوە. کاربۆنەکەی ناوەڕاست دادەنێم. لێرە بەندێکی هاوبەش دروست بە لەگەر هایدرۆزینی. بەندە هاوبەشەکەی بکە خەتەک. لێرە بە هەمان شێوە بەندێکی هاوبەش دروست بە لەگەر هایدرۆزینی. ئەویش دەکەمە خەت. لەگەر ئەو هایدرۆزینەش ئەویش بکە خەت. پاشان بەندی هاوبەش دروست دەکەم لە بینی یۆدەکە و وهەروەها کاربۆنەکەی. ئەلکترۆنەکانی نابەشدار دەتانە بنووسمەوە. دەتانە منەشی نووسم. ئەوە یەک ئەلکترۆن، دوو ئەلکترۆن، ئەوەیان سێ، چار، پێنج، شەش. یەکەش لێرە بەندی هاوبەش دروست کردی ئەوە هەفت. ئەوە پێکهاتەی لویسە کە دروستمان کرد لە بۆ گەردی CH3I. دەتوانی لە بۆ هەر گەردەشکە لە بۆ خۆت دروستی بکەی. نمونەشی دیکە ئەگەر حەلکەین پێکهاتەی لویس بۆ ئەمۆنیا NH3 بکێشە، ئەوەی کە لە سەرەتا پێویستە بزانی یەکەم خۆتوە دەیبزانی نایترۆزین لە کۆمەڵەی پازدەیە، پێنج ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزە، پێنجە هاوهێزیە. و هایدرۆزین لە کۆمەڵەی یەکەمە یەک ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزە. یەکەم جار پێویستە بزانم چەند نایترۆزینم هەیە. نایترۆزین ژمارەی گەردیلەکەی یەکە. جاران چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە؟ پێنج. پێنج جاران یەک دەکات چەند؟ دەکاتە پێنج ئەلکترۆن. دوایە لە بۆ هایدرۆزینەکەی دروست کە هایدرۆزین یەکسانە. چەند گرد لە هایدرۆزینمان هەیە؟ سێ. جاران ژمارە ئەلکترۆنەکانی بکە. هەر هایدرۆزینێک یەک ئەلکترۆنی هەیە. کەواتە هایدرۆزین هەموو ئەلکترۆنەکانیان دەکات چەند؟ دەکاتە سێ ئەلکترۆن. ئەوە ژمارە ئەلکترۆنەکانم زانی. بینە نایترۆزینەکەی دانیوە. ئەوە نایترۆزین. گوتمان چەند ئەلکترۆنی دەور هەیە؟ پێنج. یەک، دوو، سێ، چار، ئەوەیان پێنج. هەدی هایدرۆزینەکان ئەگەر دابنین، هایدرۆزینەکان سێ هایدرۆزینمان هەیە. سێ هایدرۆزین. هەر هایدرۆزینی بە ئەلکترۆنش بەشداری دەکاتن، کەواتە دەکاتە هایدرۆزینی یەکەم، هایدرۆزینی دووەم، ئەوەشان هایدرۆزینی سێ. بتوانم بەو شێوازەی دەری ببڕم، یانیش گوتمان ئەگەر نا هایدرۆزینەکانی دەوردانەوە، ئەوە هایدرۆزینەک، ئەوەشان بە هەمان شێوە هایدرۆزینەک، ئەوەشان هایدرۆزینەکەی دیکە. چەند ئەلکترۆنی نابەشداری هەیە؟ جووتەک ئەلکترۆنی نابەشداری هەیە لەگەر سێ جووت ئەلکترۆنیش کە بەشداریان کردی لە بەندی هاوبەشەکەی. ئەوە لە بۆچی دروستمان کرد؟ پێکهاتەی لویسە لە بۆ ئەمۆنیای. پێکهاتەی لویس دروست کە لە بۆ گوگردیدی هایدرۆزین H2S. H2S یەکەم جار ئەوەی کە پێویستە بزانین هایدرۆزین یەک ئەلکترۆنی هاوهێزی هەیە. گوگرد لە کۆمەڵەی 16 مادەم لە کۆمەڵەی 16 شەش ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزەی. پێکهاتەی لویسیان لە بۆ دیاری کەین. یەکەم جار لە بۆ هایدرۆزینەکەی ژمارەی گردیلەکانی هایدرۆزینی چەندە؟ دووە. جاران هەر گردیلێک چەند ئەلکترۆنی هەیە؟ یەک ئەلکترۆن. ژمارەی دەکاتە چەند؟ ژمارەی ئەلکترۆنەکانی دەکاتە دوو ئەلکترۆنی هایدرۆزینەکان. دوایە گوگرد ئێس چەند گردیلە گوگردم هەیە لێرانە؟ یەک گردیلە گوگردمە هەیە. جاران ژمارە ئەلکترۆنەکانی چەندە؟ گوتمان شەشە. دەبی چەند ئەلکترۆنمان هەبی لە گوگردەکەی؟ شەش ئەلکترۆنمان هەبی. گوگردەکەی بنووسە. گوگردەکە چەند ئەلکترۆنی دەور هەیە؟ دانی ژمارە ئەلکترۆنەکانی شەش ئەلکترۆنیش دەور هەیە. ئەوان یەک،
دو سه چهار او پنج او شم و شش چەند هایدروزینی لە دەوریە ژمارەی هایدروزینەکانی دەوروبەری دانەوە ئەو هایدروزینە ئەوەشان هایدروزینەکی دیکە چو گوتمان دوو هایدروزینە دەبی دوو هایدروزینی دانە دەتوانم گوتمان ئەو نوقتانە لابن بیکەینە داشەکان گۆگردەکەی لە جێی خۆی دابنێ ئەوانەی کە بەندی هاوبەشیان دروست کردە داشەکەی لەبۆ دروست دەکەی لەبۆ هەمیان نایکیە داش ئەوە بەندەکی هاوبەشی دروست کردیە ئەوەشیان بەندەکی هاوبەشی دروست کردیە ئەوانی دیکە کە مایتەوە ئەلەکترۆنە نابەشدارەکانی پێدەیە الکترونا نابش دارەکان ئەویان پێکاتەی لویس لە بۆ گوگردیدی هایدروزین H2S مان دروست کرد ئەوەشیان لە بۆ ئەمۆنیا مان دروست کرد NH3 ژمارە ئەلکترۆنی گشتی چەند بوو لێرکانە 8 ئەلکترۆنمان هەبوو بە گشتی بی ژمێرە بزانە 2 4 6 8 تەواوە ژمارە ئەلکترۆنی گشتی لێ دەکات چەند 2 لەگە 6 دەکات 8 2 4 6 8 ئەوەش دەرێم تەواوە 8 ئەلکترۆنی لە دەوردان درایان ژمارە گشتی ئەلکترۆنەکان بۆ دیاری کرد کە 8 ئەلکترۆنە فره هاو باشه بندکان گردلکانی هندک تو خون بتایبتی کربون و نایتروزین کربون لگر نایتروزینی وروا اکسیزین ده توان بجداری بکن لجو تک زیادری الکترون یعنی بدو جود بسی جود لخوان بجداری دکن بندی هاو باش دروز دکن نوان دو گردی لکی او بند هاو باشانه پیده گوتری چه زاری وحه پیده گوتری بندی هاو باشی دوانی یعنی پیده گوتری بندی هاو باشی سیانی برمونه اگر گردی اثیلین و گرین اثیلین C2H4 ریزبونی لویس یعنی پیکاتی لویسی لبا بکن او کربونه به دو الکترون بجداری دکه او کربونش به دو الکترونی بجداری دکاتن یعنی هر کربونک به زود الکترون بجداری دکه و ما هر زود الکترونش داشه که یعنی خطه که که واتا چند داشه یعنی چند ختمان دبیتن دو داشه یعنی دو ختمان دبیتن او پیده گوتره چه بندی دوانی ادی اوی لسلای دکانی پیشی اصد دمان کرد اوان چه بو پیانده گوتره بندی تک که واتا لو شیوگه چه نوع بند من هی بندی دوانی من هی لیرش اوانش بند درست کره الکترونش کربونی و الکترونش هیدروزینی لیرش به همان شو یعنی بندی دوانیم هیا لگه بندی تاک بندی دوانی به چند خطی در دبرم به دو خطی ادی بند تاکن به یک خطی در یان دبره او زاره هاو باشه بند اکمه پیده گوتری هاو باشه بندی سیانی هاو باشه بندی سیانی گرد لکه به چند زود الکترونی بجداری دکه در این گرد لکه لسه زود الکترون بجدار دبن به سه زود الکترونی بجدار دبن هی بندی دوانی کو بو گوتمان کربون کربونکه به دو زود الکترونی بجداری دکن او کربونه جوتک الکترونی دهینه کربن چی دیکش جوتک الکترونی دهینه لو بینی هر دو چند سیان دروز دکر بند چی دوانی اندروز دکر لبینی هر دو کربن اکی یکم و کربنی دو او زاره بندی سیانی من هی بندی سیانی نمونه رسه بندی سیانی چیه نایتروزینه نایتروزین نایتروزینه که سه الکترونی بجداری پیدا کاتن لبرستین استروزه نایتروزین چند الکترونی هیه اتمن نایتروزین کومالی پازده پینز الکترونی هیه لبرستین استروزه تماشای برستین استروزه بکم دو اس و دو پیه لناو پیه که یک دو سه سه الکترونی تاچ تیده نایتروزین اشکش نایتروزین اشکش نایتروزین هر نایتروزینه پینز الکترون لبرستین استوزه هیا دو یا لناو دو اس ایش من پیانی سه لناو دو پیه که او نایتروزینش بچن الکترونی بشداری دکاتن داریم آشان بسه الکترونی بشداری دکاتن الکترون به یک دست وکن یا تماشا بکن او خود زود دکاتن یعنی او الکترون دیت ایره یعنی او دست خواره فرقی نیه او به همان شویان او دبین سریان او دیت خواره فرقی نیه دبن دو دو اوش به همان شوی دبتا دو گوتمن اوانا بس در دبرین به نقطه یعن به پوینت دری دبرین و یوزانی الکترونکا هم لسری و همیش لخواره که واتا الکترونو به اگداز و کانم نو حساب که دو چار شش لگه دو ایرش دکاتا هشت اگر با سه زود بجداری که چم لو دروز دکاتن گردی نایتروزینم لبو دروز دکا گردی نایتروزین که گرد نایتروزین که دروس کرد هر یک لوانه گوت من رسه هشتی لو خوان زیبه زیده کن هشت الکترون لبرستین استوزه شن هیا او یک زود او یک دو زود او سه زود او چار زود دکاتن الکترونی هاویزی هشت الکترونی هاویزی هن هیا بچه رسه هشتی هن زیبه زیده کرد باوشداری کرد نو هاویشی کرد نیسه الکترونی هاویزی او یک زود یکم او زود دوم او زود سه هم یعن گوت من او هایدروزین با سه الکترونی باشداری دکه او هایدروزینش با سه الکترونی لانزام سم لو دروز دبی بندی سیانی لبو دروز دبی وقت اوی با کورتی لو سلایده فیری مو بزنم چیه در این هر نایتروزینک هر نایتروزینک پینز الکترونی هاو هزی هیا اوش نایتروزینی دو ما که پینز الکترونی هاو هزی هیا دین با سه الکترونه تاکی نخوین هاو باشی دکن با سه الکترونه تاکی هاو باشی دکن او سه الکترونی خوی دینی نایتروزینه که دیکش سه الکترونی خوی دینی گوتمان هر چو تگلو جوتانه بنده چی هاو باشم رو دروز دکاتن لیره بنده چی هاو باش لیره بنده چی هاو باش لیرش بنده چی هاو باش که بنده چی سیانی دروز کرد
وروها تسن الكتروني نابش داريشي هي هر نيتروزينك دو الكترون يعني زو تيك الكتروني نابش داري هي او بيكاتي لويز بلا بو گرده چه كبندي سياني دروسكا او شان لبو گرده چه بو كبندي دواني دروس دكت و پیشتريش باس ما كرت كبندي تاك دروس دب او خشته كومالك نمونيك ده لسر زوري بندكان درجو بندكان و هزي شكاني بندكان باندك زانيالي ليو گرين اگه بندك تاك بو چندي وزا پیوست لوي بشتن درين 346 كيلو زور وزي پیوست لوي بشتن اگه بندك بو دواني دكا 612 تقريبا دبيت دو آنده اگه بندك بو سياني دكا 835 وزك زيادة دكا كوات هر چند بندك لتاچو بگوره لبو دواني وسياني هزي شكاني بندك يعني وزي شكاني بندك من زور دبيتن او يتماشا كن كربون و نيتروزين 305 كيلو زوري ده كربون و نيتروزين اگه بندکان کرد دوانی 615 کیلو زولی دوی اگه کریان سیانی 887 کیلو زولی هم دویتن و او قصه به همان شیو لبو گرد و گردی لکانید کش تطبیق دبیو زیب زیب دبیتن تازه باس من گفت من نیتروزین ده توانی بندی سیانی دروس کردن اگه بسیار بکنین آیا کربونش ده توانی بندی سیانی دروس کردن نه با نمونه لا شیو جی سی تو ایش تو پیکاتی لویس لبو کربونی دروس کربونکان کربن هر کربنک چهار الکترونی ها هزی هه چند کربن من هه دو کربن من هه جمار الکترون کانی دکاته چند هشت الکترون هیدروزین کان چند گرد له هیدروزین من هه دو گرد له هیدروزین من هه جمار الکترون کانی ها هزی ان چند یک دو زران یک دکاته چند دکاته دو الکترونی ها هزی با همو دی چند الکترون من هه ویل کوتای در جمار الکترون کان دی دکاته ده الکترون بعد درست کین کربن کان لکن یک دری دانه کربنی یکم اوشان بابرین کربونی دوما چند الکترونی او هزی هه چهار الکترونی او هزی هه اوش با همان شو چهار الکترونی او هزی هه چند هیدروزین یعنی دوریه دو گرد هیدروزینش من هه هر دوشی لسر یک کربونی دامنه توزیعی که با هیدروزینک لبو او کربونی بی و هیدروزینش کش لبو او کربونی بی چند الکترونی نباش داری ما او یک دو سه یک دو سه هر سه الکترون نواج داره که دین تکن یک دریب دتانی لخوی بندی پی دروس که او یک دو سه او کربونش با همان شو یک دو سه اوشان های دروزی نکانی تین لیره سو دروز دبی بندک لیرش بندک لیرش بندش که کواتا بنده چیسی دروس کرد بندی سیانی دروس کرد کواتا کربون تانی بندی سیانی دروس که بالای تانی بندی دوانی دروس که بالای تانی بندی تاک دروس که اوش غلامه که بالای بالام حتی بندک بتا دوانی و سیانی بندک چی لیده کورتر دبی وزه شکانی بندک وزه پیکاتنی بندک چی لیده زور برز دبیتن اوش نمونش که رسد نمونکانی دروس کنی پیکاتی لویس پیکاتی لویس لبو سی اش تو او بکیشه میتانالی پیدارن یعن پیده گوتری فارمال دی هایت کل بوی دروس دکنی طبعا اما نمونه حل که که بابین بخوما حلی که اینوه چی تیده ها کربونی تیده ها تازه باس مکر کربون لکمالای چرده ها چر الکترونی هاویزی ها هایدروزین لکمالای یکم یک الکترونی هاویزی ها اکسیزین لکمالای شازده ها شش الکترونی هاویزی ها اما دی بخود بزنی لکمالای چنده متخمه کن اگر کربونی ده ابنیم کربون جماره گردلکانی کربون لشه و که چنده رانو چخواره یکا یعنی یک گردلک کربونم هیا و چن الکترونی بجداری دکا درین او کربونه و چر الکترونی بجداری دکا یعنی جمعه الکترون کانی کربون کان دکات سن تار الکترون باشه اند بو هیدروزین کی H سن گرد هیدروزین من هی دو زارن بتن الکترونی بجداری دکه هر هیدروزین یک بتن الکترونی یک دو زارن یک دکات سن دکات دو الکترون باشه اند اکسیژن کی وگرم سن اکسیژنم هی یک هر اکسیژن یک بتن الکترونی بجداری دکه درم باشه الکترونی بجداری دکات دکات سن شش الکترونی سالب جمعه گشت الکترون کان دکات سن در این دکاتا دوازده الکترونی سالب در بی بگشتی نو شوگه که ای اویتی میتانالی بکر بید یکم زر لبو کربونکی دروس کن گردیلی کربونکی کربون چند الکترونی دوره چاری هی یک دو سه اوان چار باشن لبو هایدروزینکی دروس کن هایدروزینکا چند گردیلی هایدروزین من هی دو هر یک با الکترونشی در بی دو هایدروزین دو الکترونم هبیتن اوان هایدروزینک اوشان هیدروزین با کیف خود تان هیدروزین کان لیره دابنی تان هیدروزین لیره یک لیره هیچ مشکلی نیه و پاشان چه دابنین اکسیژن کی دادنین اکسیژن کا شش الکترونی هه و ان اکسیژن کا بیبا الکترونک او ان دو سه او چهار پنج او شان دکم شش اگر تماشا کن لیره الکترونش تاک هه و لیرش الکترونش تاک هه او انش حزیان لیا بین کن یک دی جوت بن حتا او کو بند چی هاوش درست بن یعنی لبنده چه هاوش دروز دکریت گوت من اوانش حزیان لبنده چه هاوش دروز کن قاطع بندش که هاوش لیرش دروز دکری که بندی هاوش یعنی دروز کرد شوگه که چی بسته دیتن
یان پێکاتەکە چی بەسەدێ کاربۆنەکەی لە شوێنی خۆی بنووسەوە. کاربۆنەکەی دەنووسمەوە هایدرۆزینەکەی لەکن دادەنێم، پاشان لەولایە هایدرۆزینە شتەکەم هەیە و لێرە ئاگات لێ بێتن ئۆکسجینەکەمان هەیە. وەکمان لێرە بەندەش دروست دەکا، ئەو دوش بەندەشکە دروست دەکەن، کەوا دەبتە چەند بەند، لێرە دەبتە دوو بەند. کوم زانی دوو بەند دروست بوو؟ لێرە دوو ئەلکترۆنم هەیە هاوبەشەکردن، لێرەش دوو ئەلکترۆنی تاکم هەیە، ئەوە ئەلکترۆنش تاک، ئەوەش ئەلکترۆنش تاک. ئەوانەش لە خۆیان بەشداری دێت، کەواتە ئەلکترۆنە تاکەکان ئەگەر لە دوو گرد لێ هەبوو، ئەوانش حەزیان لێ بەندی هاوبەش لە بەخۆیان دروست بکەن. ئەوە شێوگەکەیەتی ئۆکسینەکەی لەولای دادنەی لەسەری لە خوارە لە هەر چارە دادنەی کەیف خۆتە. بەڵام مهم ئەو بەندە دوانەیت لەبیر نەچی. لەو بەندی دوانەی لێرە دروست کرد تازە باسمان کرد، گوتمە هەر یەکە ئەو ئەلکترۆنەش کەی تاچی مایە بێزگە لەوەی کە لێرە بەندی هاوبەش دروست کرد، ئەوانەش حەزیان لێ بەندی هاوبەش دروست کرد، کەواتە بەندەکەی دەبتە چە؟ لێرە بەندەش دوانیم هەیە، لەوانش بەندی تاکم هەیە. ئاخر نمونە حەلی بکەین وێنەی پێکهاتەی لویس بۆ سیانیدی هایدرۆزین دروست بکە. سیانیدی هایدرۆزین یعنی HCN، HCN ئەو سیانیدی هایدرۆزینە. دیسان هایدرۆزین یەک ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزە، کاربۆن چاری هەیە، نایترۆزین پێنج ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزە. شێوگەکانم لۆ دانەوە، یەکەم زار کاربۆنەکەی دانێ کاربۆن چەند ئەلکترۆنی هەیە، ژمارە گردەکانی کاربۆن چەندە لەو شێوگەی، یەک گرد لە کاربۆنم هەیە، زاران چەند ئەلکترۆنی هەیە کاربۆن، چار ئەلکترۆنی هەیە، دەکات چەند؟ دەرم دەکات چار ئەلکترۆنی سالب. پاشان لە بۆ نایترۆزینەکەی دابنێ، نایترۆزین ژمارە گردەکەی یەکە، چەند ئەلکترۆنی هەیە؟ پێنج ئەلکترۆنی سالبی هەیە، دەکاتە چەند ئەلکترۆن بەگشتی لە بۆ نایترۆزینی؟ پێنج ئەلکترۆن دەکات. هایدرۆزین ژمارە گردەکەی یەکە، زاران چەند ئەلکترۆنی هەیە لە بەرزترین ئاستەوزەی؟ یەک ئەلکترۆنی هەیە. ژمارە ئەلکترۆنەکانی هایدرۆزینەکانیش دەکاتە یەک. ئاخری لۆ بڕازە ئایدە بزانم چەند ئەلکترۆنم هەیە دە ئەلکترۆن لەو شێوگەیدا بەکاردێتە. وەرە کاربۆنەکەی دابنێەوە، کاربۆن وتمان چەند ئەلکترۆنی هەیە؟ یەک، دوو، سێ، چار. لە پاش کاربۆنی چێ دابنێ؟ هایدرۆزینەکە یان نایترۆزینەکە بە کەیفی خۆت دابنێ. بابین هایدرۆزینەکەی دابنێ، ئەویان هی هایدرۆزینەکەیە. پاشان نایترۆزینەکەی دابنێ، نایترۆزینەکە چەند ئەلکترۆنی هەیە؟ گوتمان پێنجی هەیە، ئەو یەک، دوو، سێ، چار، ئەوەشان دەبتە پێنج. لێرە بەندەکی هاوبەش دروست دەبی، بەندەکی هاوبەش ئەگەر تەماشای بکەم لێرە ئەلکترۆنش تاکم هەیە، لێرەش ئەلکترۆنش تاکم هەیە. واتە ئەو ئەلکترۆنە تاکانە حەزیان لێ چی بکەن؟ ئەوە لەگەڵی یەک بگریتن، نەیان هەیە بە تاک بینێنەوە، ئەوەش حەزی هەیە لەگەڵ چی بگریتن؟ لەگەرەوەی یەک بگریتن. واتە ئەوەی ڕوودا چییە؟ تەماشای بکە، کاربۆن هایدرۆزینێک لەسەری، ئەوانە بەندی هاوبەش لە خۆیان دروست دەکەن، ئەو بەندەکی هاوبەش، ئەو دوو بەندەکی هاوبەش دروست دەکەن، ئەو دوش بەندی هاوبەش دروست دەکەن. ئەویت کە چی دەنووسمەوە؟ نایترۆزینەکەی. واروازو تەگە ئەلکترۆنی نابشتاریشی هەیە. ئەوە شێوژی چی دروست ماکرد؟ بەو شێوازەی دروستەکەی یان بەو شێوازەی فەرقی نییە. ئێچ ئەوەش هەڕاستە، ئەوەشیان هەڕاستە. ئێچەکەی لە خوارێ دادنەی تەواوە دەرێن هەر کوی دروستکەی بەندی سیانی دروست بوو. ئەو جارە ئەو کوم زانی بەندی سیانی دروست بوو؟ لێرە ئەلکترۆنش تاکە بوو، لێرەش یەکی تاکە بوو، لێرەش یەکی تاکە بوو. ئەو تاکانە دەست نەکەن یەکگری کە چون بەندم لەبۆ دروست دەکات. چەند بەند دەکاتن؟ ئەویان بەندەک، ئەویان ڕقم دوو، ئەوەشیان دەبێتە ڕقم سێ. کەواتە بەندەکەم دەبتە چە؟ بەندی سیانی. پێداچوونەوەی کرد بزانین پرسیارەکانی چی تێدایە. ئەمانە پێناسە بکە درێژی بەند و زێ بەند ڕێسای هەشتی، ئەوانەمان پێناسە کردیە. ژمارە جوتە ئەلکترۆنەکانی هاوبەش پێکەوە بەند لەمانە برێ. ئەگەر بەندی تاک بوو چەند ئەلکترۆن هاوبەشی دەکاتن؟ دەرێن ئەلکترۆنێک لە گەردەلی یەکەم، ئەلکترۆنێک لە گەردەلی دووەم، دەرێن یەک جووت ئەلکترۆن بەشداری دەکاتن. ئەگەر بەندەکەمان بووە دوانی، بەو شێوازەی دەنگ دەبڕم، ئەگەر بەندەکە بووە دوانی دەرێن بە دوو جووت ئەلکترۆن هەر گەردیلەیەک بەشداری دەکاتن. ئەویان جووتی یەکەم، ئەوەشیان جووتی دووەم. ئەگەر بۆ بەندی سیانی دەرێن ئەوە جووتی یەکەم، دووەم، ئەوەشیان سێم کە تازە باسمان کرد، هەر یەکەی بەندەکی هاوبەش دروست دەکات دەبتە بەندی سیانی. پێکهاتەی لویس بۆ ئەمانی خواروبرێ IBR ئەگەر لەبووی دروست کەین دەرێن ئای لەگەر بی ئاری. شێوگەکان چی تێدایە؟ یەکەم زار ئای تێدایە. ئای چەند ئەلکترۆنی هاوهێزی هەیە؟ دەرێن لە کۆمەڵەی هەفتەیە، هەفت ئەلکترۆنی هاوهێزی هەیە. ژمارەی گردەکانی چەندە؟ یەکە. زارانی هەفت ئەلکترۆنی بکە دەکاتە چەند؟ دەرێم دەبی هەفت ئەلکترۆنی هەبیتن. بی ئار ئەویش بە هەمان شێوە لە کۆمەڵەی هەفتەیە. لەو شێوگەی ژمارەی گردەکانی چەندە؟ یەکە. زارانی چەندی دەکەم؟ زارانی هەفتی بکە دەکات چەند؟ ئەویش دەکات هەفت ئەلکترۆنی هاوهێزی. بەگشتی ژمارە ئەلکترۆنەکانیان دەکات چەند؟ دەرێم دەکاتە چاردە ئەلکترۆنی سالب. پێکهاتەی لویسی لە بۆ دروست کە. پێکهاتەی لویس کامەی دادنە؟ یەکەم زار چێشە نیە. بی ئارەکەی دابنێ یان ئایەکەی دابنێ؟ چەند ئەلکترۆنی هەیە؟ ئەوە گوتمە هەفتی هەیە. ئەوە دوو، سێ، چار، پێنج، ئەویان شەش، ئەویان هەفت. گردلێکەی تەنیشی چێ؟ یۆدەکەیە. یۆدەکەش دەنووسمەوە. ئەو چەند ئەلکترۆنی هەیە؟ یەک، دوو، سێ،
سار بينس شش او شنب وحفت. طبعا اوان زوت نه بجدارن بجداری نکنه درست کنی بند ایر بجداری دکار درست کنی بندی هاو باش گاهت بند هاو باش اکل او بینی درست دکریتن او شو ازی درست دکن بند که دبتا سه ایله بند که دبتا تاک لو بند که دبتا تاک ایدرم چونکه تنها یک الکترونی تا چی هی او جگ الکترونی تا چی هی الکترون کنید که زوت کنش بجداری نکن لدرست کنی بندی هاو باش لقي زيم هاول دي حلكين او انك حل ما كد لقي الف بو لقي زيم لقي زيم شيو جي سي 2 اتش سي ال تي دا جمعره قد لكاني هاو هزي كربوني تساره اي هيدروزين يكا اي كلوريش حفته بيكاتي لويسيان لبو دروز بكين يكم زار كربونكا تنگر لكربون من هي دو بوت ما الكتروني هاو هزيان تنده لكمالي تسار ده تسار الكتروني هاو هزي هي كربون دو جاران سر دکات سند درم دکات هشت الکترونی سالب هایدروزینه که یعنی کلوره که وردگری با کیف خودا هایدروزینه که با وگرم سند گرد له هایدروزین مهلو شیوگی یک جاران سند الکترونی آوهزی هیا یه چی هیا یک جاران یک دکات و یک الکترونی سالب لبو کلوره که وگرم کلور سند گرد له کلور من هی یک سند الکترونی آوهزی هیا گوتمان لکم الله حفده هفت الکترونی آوهزی هیا هفت جاران یک دکات سند دکات و هفت جمعه گشت الکترون کن درم دکات شانزده الکترونی سالب. ورگرد لکان دانه و یکم ضرب کربونی دستی که هم زاری کربون. تن الکترونی هی کربون. تن گرد لی کربون من هی زاری. دو گرد لی کربون من هی. او کربونه گوش کربونه چی که؟ هر کربون از تن الکترونی هی زاری هی. او یک دو سه چهار. اوشان یک دو سه او چهار. دو کربونم دانه ایده چه دو گرد لی کربونم هی. تن هیدروزینم هی. یک هیدروزین من هی. لسه او کربونی داده لسه او کربونی داده با کیف خودا. ابرنی ری دادنین اوش هایدروزین کم دانه بعد منی چه کلورکی لسر وی دانه حضر که اوزار با بیت سر او که هایدروزین لیکش دانه کلور لسر اوید که دانه با کلورکی بیت سر کربونی دو او کلورکش هم نوسی گوت من کلور چن الکترونی هی هفتی هی یک دو سه اوان سر پینز شش اوش هفت اوانی که بندی دروز دکا استالی رو بندک دروز دبیتن اوان دتا بند ادرش بندک دروز دبی لیرش بنده دروز دبی کم زنی بند دروز دبی لیر کنه ایدرم آهانه دو دو اپی کوه کم راز عج کوب زن الکترونی تاک تیه درم باله اوش الکترونش تاک دیره هی لیرش الکترونی تاکه وقت او الکترون تاکانه سمنو دروز دکن الکترون تاکانی ایرانه هر یکو بنده شلو خویان دروز دکن لبینی کربونه کن با شوازه لیده تن یک یک دو سه او دو او سه کربونه که تش با همان شو یک دو سه او ایره دبتا هایدروزینه که او شانده بیتا کلوره که لیره بندی سی دروز دبی درم بنده چی سیانی دروز دبیتا بچم زنی بندی سیانی دروز بیان لو بندی سیانی من دروز کرد اوانی که زود بودم نوا او زودک اوانی که تا چیش بو یک دو سه چار پین شش الکترونی تا چی ما بودم نه شش الکترونی تا که زود که دبتا سه زود هر زود چی بنده چی دروز دکاتن وقتا لیر لو بینی سی دروز دبیتن در این بندی سیانی دروز دبی لبینی او الکترونی و روها او زوت الکترونی لگر او زوت الکترونی حال ده اوانید کش بخود شیکار بکی با واز بد بیتن اوان لسر کرتی دوم بو کرتی دوم تقریبا تواب بو درسی دا بی تقریبا دو ویدیو ما یکا چند باسی بندی کنزایی دکا او که کش باسی بندی آیونی دکا حال دم لروجانی دهاتو او دو ویدیو شان لبو دابنیمو تاویب کم به هیوه سود برگرتن دستان خوش بیو سپاس.